ئەرێ حەبۆ ئەتو لۆ لەوەتی لە مەکتەبی بەرمێ لۆ ها مچ و مۆری مچ و مۆر لۆ قسەکم لەگە ناکەی وها خۆ پشتیشت لەم کردێ ڕووشم تێ ناکەی. وەڵایی لێت عاجزم. ئێ لۆ لۆ خە چم کردێ چ؟ ئێ باشە وها مامۆستا پێمان بلێ ئەنگۆ قۆپیە چینە؟ ئێ کورە کا قۆپیەم کردێ کا قابیلە چ بوو یەک قیس تەمەشام کرد. کورە کا یەک قیس تەمەشات کرد؟ ئەمن ناوی خۆم نووسیبوو لەسەر وەرەقەی خۆم ئەتوش ناوی منت نووسیبوو لە جیاتی ناوی خۆت. ئەمن نوقتەکم زیاد دەکرد ئەتوش نوقتەکت زیاد دەکرد نوقتەکم دەسڕیەوە نوقتەکت دەسڕیەوە ئەمن دەنووسم دارا پاسکیلی کڕی ئەتو دەتگۆ دەتنووسی دارا پاسکیلی کڕیە کا ئەوەندە تەمشات کرد. ئێ ئەم گۆتم دیارە ئەوها ئەوها وەچی وەچی باشتر دوا وەڵا قۆپیە نەبوو ئەوە یەقی چۆکە بوو. یەقی چۆکە ئەوجا یەقی چۆکە لەکن مامۆستای یەک کۆمەیە. ئەوجا تو دەبی ئەوها قسەم لەگە نەکەی و ڕوو لەو لای کەی. ئەدی چ هەردووکمانی فڕێ دایتە دەرێ گۆتی قۆپیە چینە بڕۆنە دەرێ باشە ها. ئەهان دزانین چیە ئەبۆی برام مەوزوعەکەی حەزم لێیە لە بۆت بگێڕمەوە بەس نازانم کو پێ درێم بە قورعان. لۆ؟ کورە وەڵاهی دەترسێم نییە وەبرێ و لەکن عالەمێ بگێڕیەوە. بە شەڕەفت یەعنی سەعید ئەتوو سیقەت بە من نییە؟ کورە بەرێ وەڵا سیقەم پێت هەیە بەس نییە شتەکە زۆر مهیمە زۆر. کورە مەعقولە ئەمە برای یەکین بەس لە قۆپیەی بڕەک درم لێت شکابوو ئەگەنا مەعقولە مەوزوعی تو بچم لەو گوندەی باس کەم. یەعنی پێت برێم لەم کەس وەنارێی؟ کورە کورە قابیلە کورە ئەم برادەر برادەری خۆ یەعنی یەکەمین برادەری تومە ئەم مەعقولە برادەری خۆم بفرۆشم برای خۆم بفرۆشم بچم سڕ و تڕی برای خۆم لە جیهان باس کەم. ئەوجە وەڵا دەنا مادامەی ها با پێت برێم هەبۆی برام ئەمن و چیژەک یەکترمان خۆش دەوێ. چە؟ ئەمن و چیژەک نییە ئی گوندی خۆمانە یەکترمان خۆش دەوێ. هەرچی چیژە؟ ئەرێ بە قورعان. هەرچی چیژە؟ کورە ئەها ئەها ئەری وەڵا پرچی ئەوەندە درێژ ئەریرێتی. ڕاستیتە؟ ئەرێ بە قورعان. لە گوندی خۆمانە؟ ئەرێ بە قورعان. ئەوە لە کەینێ کەڕا؟ وەڵایی ئەوە بەینێکی باشە بەس دەزانی کێیە؟ کورە ناوەڵە نازانم چی کاتە پێم لە کێیە بزانم. کورە بەس کورە ناوی نەری دوایە عامیش دەچی ئیویش دەچی. کورە نا نا دەبرێ دەی دیسان دەستی پێ کرد. گورە باغ گورە باغ گورە باغی مام عەزەدینی. بەڕاستیتە؟ ئەرێ بە قورعانیە یەک بەینمان هەیە یەک عیلاقەمان هەیە. قسەی خۆشت لۆ دەکا؟ ئەرێ وەڵڵاهی نیە چەند جار یەکترمان دیتە قسەمان پێکەوە کردیە. هیچ باسی منی نەکردە لەکنە تو؟ نا وەڵا قەت بەعس ناکا. مەقسەدم یەعنی هیچ نەیگۆتیە عەبۆ دیار نیە لۆ؟ لۆ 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 بەعسی بکە. مەقسەدم یەعنی بلێ مەسەلەن کوڕەکی گوندیە لۆ دیار نیە مەسەلەن. وەڵاهی. ئەتو بەس بەم بلێ ئەوە کو کو یەعنی یەکدریتان خۆشویست کو پێت گۆ؟ ئەوە دەزانی کو بوو؟ ئەوجا لۆ نایە هەستی بچین لە ڕێی لە بۆت بگێڕمەوە. لە ڕێی؟ ئا. دە هەستە با بڕۆین. دیالە ئەوجا لۆ بۆشت دەگێڕمەوە کو یەکترمان خۆشویست کو یەکترمان دیت کو قسەمان لەگە یەکدی کرد. کورە دیەڵە دەی لە ئەلفەوە هەتا یای لۆ بۆم باس کە. یاڵە دەی. یاڵڵا. باشە چوتە مارە بکە خەیجە بابیشی لە دەریا. دوو کەلیمە قسەی لەگە ناکەم. دادی لەو چیتە بەلا چیە کوڕە لۆ لە دەرکەی دەبێ. ئەوە دەزانی چیە ئەوە ئەمن هێلکەین گۆچوو بوو مریشکەشی لەو لا کرد بوو ئەوجە گوتم بزانم ئەو هێلکەیە ئینگۆیە یان نا. ئێدە تێم گەیەنە جوان قسەی بکە وە چ دەڵێی. کچێ تو لۆ تێناگەی ئانیا هەزار سوندە لۆ دەخۆم ئەو هێلکەیە ئینگۆیە ئەوجە گوتم لە بۆ مینایەوە شەش چاکم نەکردیا. ئێدە بینە دەی بڕۆ لێرە ڕانەوەستی. ئێ کچێ لۆ ڕانەوەستم لۆ کچێ ئەمە شەو و ڕۆژ لە خزمەتتاندامە بەس ئەتۆ قسەت خۆش بێ شەو و ڕۆژ ئەرێ بە شەو و ڕۆژ لە خزمەتی کێی ها؟ ئەوە ئەوە بڵێ بەخەوە چێ لە تۆ؟ ئەڵێ بە شەو و ڕۆژ لە خزمەتتاندام. ئەوە پلە ئەوە مریشکێن گۆ هێلکەی کردبوو هێلکەین گۆشت مریشکی کردبوو لە بۆ مینانەوە خۆ چ ئیشەکی خراپ نەکرد. وەڵا نازانم ئەڵێ بە شەو و ڕۆژ لە خزمەتتاندام. مامە ئەوە لە ئەوەلی ڕا لۆی نەگێڕایەوە ئەوە دەزانین کوا ئەم دەرێم شەو ڕۆژ لە خزمەت یانی شەوێ پێشکەتان لێ پاس دەکەم بە ڕۆژیش دەبمە شوانی مریشکتان خۆ قسەکی خراپ نەکردێ مامە. کورە عەمرت نەمرین لەگەڵ خۆت و قسەت ئەوە قسەیە دەکەی کورە ئەوە قسەی پیاوانە. هیچ پێویست ناکا بی بە شوانی مریشکتان یاڵا دەی بڕۆ. ژنەکە بڕۆ با بچینە ژۆرێ وەڵاهی دەمی بێمە بۆ باوت بڕۆ. جا کاکە کوم پێ گۆتی بەخوای ئەهۆ لەو ڕۆژێوە یەک دڵداری لە بەینمان پەیا بووە یەک دڵداری دری خۆمان گۆڕی تۆ لەکە یەکدی. کورە وەڵاهی دەزانی چیە سەعیدی برام وەڵاهی ئەمن نە سیقەم بەو هێلکەیە هەیە لە بن دیواران کەتبی نە سیقەم بەو مریشکەی هەیە هێلکەی خۆی دۆڕاندبی نە سیقەم بەو خۆشەویستەی تو هەیە. باشە عەبۆ وەڵاهی دەنا ئەمنش سیقەم بە تو نیە باشە ئەتو تەمەشاکە ها جلکی من تاخمە ئی تو تاخم نیە دوایێ ئەتو تەمەشاکە تەمەشا. چەند سالە ساقیت بویە تو. کورە مردم مردم وەللەهی بە نقە نقیش ناجێت نابی دەزانی چیە. وەڵاهی بابم من جڕە بە قورعان هەر دەرێ بڕۆ مەکتەبێ بڕۆ مەکتەبێ ئەگەنا دەزانی ئەم پێنج سال ئەمن هەر لەسەر دارا وەرە دەرێ ئەو دارەیە مل عیزەش نایەتە دەرێ و نایەتە ئەوی ڕۆژێ دارە تێر گریا بوو بلێ لێ لۆ دۆی دادەی ڕژا بوو ئەرێ وەڵاهی بلێ چ کاکە زای چیە ئەو کچەی باسی دەکەی ڕسمی لەکنت هەیە؟ ناوەڵا. ئێ باشە چشتەکی وی لەکنت هەیە؟ ناوەڵا هیچم لەکن نیە جا دڵداری خۆ بەوەی نیە تو شتەکە لەکن بیتن. ئەدی چ؟ کورە یەکترمان خۆش دەوێ و ئەم قسەم لەگە کردێ چەند جار یەکترمان دیتێ قسەمان پێ خۆ کردێ. کەرە دابڕا فشەفش پێشت چۆ لە باوێ بە کەیف خۆت باوێ ها گرمەی لێ هاتبەو بەری کەر. یەعنی عەبۆی برام یەعنی باوەڕ ناکەی تو؟ کورە ناوەڵا باوەڕ ناکەم. ئەوجا لۆ نایە ئەمن و تو شتەکی بکەین؟ چ بکەین؟ حەز دەکەی نیە ئەمن مەوعیدەش دەدەمە جێیەکی بێتە جێیەکی ئەتوو بە چاوی خۆت بینی خۆ ئەگە بە چاوی خۆت ببینی باوەڕ دەکەی. ئەرێ وەڵڵا هەینێ باوەڕت پێ دەکەم. دەزانی چیە یەک حیلەی عەنتیکەم کرد لە بام کو؟ کتابەکانم لە مالێ شاردەوە بەس جانتامی نا بەتەنێ کوە؟ ئەرێ ئەرێ ئەڵێ بەتانە. ئەدی لەوا بە قورسی یاد گرتیە ئەم دەنا هەمووی نیایە. ئاخە گۆتم نەخۆ لە دوڕا بابم ببینی بلێ دیارە بەتارە تێبگە ئەدی کاکە هاتۆ کەینێ مەوعیدت دایە و خەبەرم بدێ. باشە ئەمن هەتا ئەمنیش نیە لۆ تەپس کەم. ئێ زۆر چاکە بەس ها وەچی بە چاوی خۆت دیتت نەرێ دیسان باوەڕ ناکەم. نا نا حەیفت نەکرد هەینێ کە دەرێم ئەشهەدو لەو گوندەی هەمووی دەرێم ئەشهەدو مابیللا سەعید عاشقە. ئێ دە باشە. باشە. مادام ئەم لێ ڕاست لات دەمەوە وەڵا مارێ. دە بڕۆ لادەوە مارێکە دەی. کابرایە هەتا نییە هەتا بلی درۆی دەکا کورە تۆ عاشقاتیە تۆ نازانی نانی بخۆی. کورە بە هەموو ئاقڵی خۆی دەرێ پێت باوەڕ ناکەم بزانە. کورە سەربانی کێم غەرەتم کردێ بە قورعان هاتم سۆ بە. کورە وەڵاهی ئەمن زۆر غەشیمم بە قورعانم هیچ نازانم لە دنیایە. قەت نەمدەزانی عاشقاتی وچی جوزکەی لەناو هێلکەی دروست دەبی. سەعیدی برام هێلکەشی برد ڕاست لۆ خۆی عاشقاتی کرد هەمیشە ئەو هێلکەی دەبەم دەلێم ئەو مریشکەی مەخسەدم ئەو هێلکەی ئینگۆیە ئی مریشکەکەی ئینگۆیە دەلێم مریشکە گەورەکەش کردی چێنا لە دوو زەردێنەیە وابزانم دەبی. کورە سەعید هۆ! سەعید! کورە سەعید! ئەوە هێلکەکتان هەیە بڕە گەورەیە ئەوی ناتانی بڕوا لەبە وەچی بدەی قورسە. فەقیری چووە وێنە دوو سەعاتە قوقە قوقیتی ئەتووا مەزانە ئەو هێلکەیە هەیە هێلکەکەی کرد گۆتم بازی لەیان بن سپێ لۆ قازی لە ڕوونی بدەن فەرمایت. ئەمە نە مریشکمانەیە و نە هێلکەشیمەیە بڕۆ لێرە ڕاست. مریشکە ڕەشەکە ئینگۆ ئینگۆ نییە؟ نا. ئەدی لۆ بابەوەش سەعید هێلکەی دەبی مریشکتان زۆرە ها؟ بڕۆ لێرە ڕانەوەستی دەی. لەوەش ئەو هێلکەی دەنی یەکسەر لێی وەردە لەمەش وەرگرە خۆ کفر نابێ ئەی وەڵا لۆ لە بابە لۆ دوو زەردەی لۆ لە عاردیت دا. بڕۆ لێرە ڕانەوەستی جارێکی تریش نەیتەوە ئێرە. لۆ بابە بزانێ سەعید ئەفەندی بە یەک هێلکەی عاشقاتی کرد ئی من هێلکەم ناخوا لە کنەوانە لۆ لە بۆ سەعیدی هێلکە و مریشکتان زۆرە لۆ لە بۆ من هێلکەتان نییە مەقسەدم مریشکتان نییە سەعید دەتەوێ بە یەک هێلکەی مریشکەکم لێ مەقسەدم ئەو قرەم لێ وەرگری دە وەڵڵاهی باللهی وتللهی ئەگەر ئەمن عەبۆ بم قەت نایەلم ئەویشەی تو سەر بگری سەعەکە. سەعید! ئەرێ سەعیدت نەدیتیە؟ ها چیە سەعید؟ لە سبەینەوە لێی دەگەڕێم گوندم هەموو کردێنم دیتیتەوە. سەعید نەچووتە شینایی؟ لە سبەینەوە بزر بووە شینایی چی ناوەڵڵا. ئێ دەنا ئەوەیە چووتە ئەوەی نایتە دەی کەلایەنێ. کەلایەن چی؟ دەی هەرە تۆ مابوو پێمان ڕابێری. ئێ وەڵڵا لە کەلایەنێ باوەڕ بە من ناکەی؟ نا وەڵڵا باوەڕت پێ ناکەم خۆ تۆش لە سەعیدی باشتر نی. دە بڕۆ لۆ خۆت تاقیبی کە ئەگەر نەدی چوویتە کەلایەنێ هەینێ کە حەقتە کەلایەنێ کەلایەنێ بە هێلکەی کەلایەنێ دەکا. ئەوها. هێلکەی ئەوەندە دوو زەردێنە. بە خودا ئەتۆش لە ئەتۆش لە سەعیدی باشتر نی. دەی کورە سەعید! یەکسێ دە وەرە ئەی هاوار گورە باخ کچێ ئەتوو چ لێ هات ئەتوو لۆ تاخیر بووی لۆ باشە وەڵڵاهی شەعم بوو بۆ لێ بکات بە قورعان وەختە تیزاب لە تۆقی سەر بیستە دەرێ دە وەرە ئەی هاوار وەرە کەچی نەم لێرە ڕای خۆیان. یەکسێ دە وەرە اللهم صل على سيدنا محمد کچێ ئەوە توی کچێ ڕاست ناوکم کرد بە قورعان سەندەقم ڕژا. ئەوە. چ بوو ترسای؟ کچێ کو ناترسێم کچێ بە قوڕان ڕان ناکم کەن زێلکم ڕژا دە وەڵاهی ئەڵعامزم بەسە سەریدا بتاوێنەوە بە قوڕان ڕا ئەتو دەردەچی ئەمن فکرم لەولایە بوو ئەم گۆتم ئەتو لەولایە دی ئەمن چوانم ئەتو لە پشتە منی کچێ بە قوڕان ئەوەندە ئەتوم خۆش دەوێ لە خۆشەویستیان ڕاست زەندەقم ڕژا نەشمزانی. کچێ کو کچێ باش مایە بە قوڕان لە بەرەت و لە خۆشەویستیت و لە هەموو شتێکیت و ڕاست مارم کاول بووە. مارم وێران بووە ئاگر لە مارم بەر بووە کچێ چما ئەم ئاگام لە خۆم مایە ئاگام لە مارم مایە کچێ وەڵڵاهی ئەم هانەشنە کابرا دەمبەرە چێ بی لەگە دەمبەرەکەی بمدۆرتەوە کابرا زەرەریتی ئەم ئەمن هەموو شتەکم سووتا لە پێناوی تو. درۆی دەکەی. کچێ کو درۆی دەکەم کچێ وەڵڵاه درۆی ناکەم کچێ باوەڕ بکە بە قورعان باوەڕ بکە درۆی ناکەم کچێ کچێ کەنجم بێمە داخوازیت ئەڵقە لە پەنجی کەم. نەیەنە داخوازیم دوای بابم توڕە دەبی دەڵێ مەکتەبی هەیە. کچێ مەکتەبی چ چ ئەتوو مەکتەب مەکتەبت دانایتەوە لە من کچێ خۆ کەسیش لێ نیە کەسیش جێ لێ نیە هەر ئەمن و ئەتووینە ئەمەش یەکترمان خۆش دەوێ ئەتوو بە پێ سالان لە سەفەشی دەرناچی حەتا ئەلعانەشێ نازانی مام زۆراب مێوژی دەفرۆشی یان مێوژ مام زۆرابی دەفرۆشی ئەتوو هەر مایەوە لە سەفی دوای چەوە دەڕۆی ئەمە دوو قسەمان نەکرد لە هێشتان. ئەمن دەڕۆم تاخیر بووم بای. داکی سەعیدی داکی سەعوە موبارەکەکەی دەوەرە دەرێ دەوەرە دەوەرە هاوارەی دەوەرە دەی دەوەرە کو هاتووە ناوەڵا گوند هەموو گەڕام شوێن نەما نەگەڕام نەمدیتەوە. دە باوکی وەک تۆی هەیە بۆیە ئاوا لۆ باوکی چیتی باوکی چیتی ناوەڵا داکەکی وەکی تۆی هەیە هەر وەکی مریشکە کورکی لە بن خۆت نا بۆیە کوڕەکەم هێڕ و هوڕ بووە دەستە ناو گوندی نازانێ بێ تۆمارەکەی خۆی. وام لێ مەکە ی بن بەڕە بخەمە سەر بەڕە. ئی بن بەڕەی چی و چ بووە هیچ بووە چم لێ شک دەبەی ها چم لێ شک دەبەی وام لێ مەکە منیش سەبەتەی هەر دەمەوە جوچکان پەرش و بڵاو کەم. ئێ جوچکەی کێ؟ هیچ شەیتان مە نەحلەت بی ئەستەغفیراللە هیچ جوچکەی خۆم. ژنەکە وە تو خەرێکی چی؟ پیاوکە خەریکی گەڵامیەوم لێ کەمەوە. ئەو وەختی ئەوەیە؟ بۆ؟ ئەو کچە تاخیر بوو نەهاتەوە. پیاوکە لە مەکتەبە. بەس بزانم ئەو لۆ تاخیر بوو لۆ نەهاتەوە؟ ئەو باوبارانە بەڕێوە نەدیتە؟ پیاوەکە بۆ وا توڕە بووی بەشکم چووبێتە لای دەستە خوشکێکی خۆی. ئەرێ هەموو ڕۆژێ ئەو تاخیر بنۆ چی بەسەر هات مارت کاول نەبی. ئەتوو چەند عەنتیکەی بە قورعان بزانم ئەولا ئەولای هەیە ئەتوو ئەوی پێکەوە بەس بەخۆم زامستان لێ دەکەم تێگەیشتی بڕۆ چاش لێنە بڕۆ دەی سەرم دێشت دەی. وەڵڵاهی ئەو جێلوی هەیە لە خوا دەزانێ ئێستا لە چێن دەرێ لەوە چ دەکا لە بنەو دارێ کەتیە کورە سەعید سەعید کورە سەعید لۆ ورجی ئەستور بە ورگ نایان کوشتبی کورە سەعید کورە سەعید کورە سەعید کورە سەعید کورە وە چیە چت لێ هاتیە چ چ چت لێ هاتیە سەعید چیەوە گورە باخ گورە باخ کورە گورە باخ چیە گورە باخ ئەوە نازانم ئەوە پەمۆ بوو پەمۆ چ بابە؟ ئەوە لۆکە بوو نازانم کورە تو شێت بوویە تو نازانم بەنج بوو لێی دام. بەنج چ بەنج چ ئەتو چت بوو نەخۆش بووی چ بوویە تو چیەوە چ بووە؟ عەبۆ ئەتوی؟ ئەدی کێیە بابە لۆ بە عەبۆی ناچم؟ کورە عەبۆ کورە نازانم ئەوە لەگە گورە باغی لێرە بووین نازانم ئێرەی گرتم پەمۆ بوو کورە لۆکە بوو کورە نەرم نەرم کورە نازانم چ بوو ئەوە. لە گورە باخی. کورە هەبوو لە بە بەس بە دوو پەنجە بە دوو پەنجە لەگە ئەم گرتم کورە بەردە کورە کورە ئەبوو ئەتو بەردە ئەتو ئەتو ڕوومەتی من بەردە بەردە بە ئەوەندە نەرم و خۆش بەردە بەردە ما خرابە رێ واللە. دەزانی چەند خۆش بوو. باشە لێت نەدا؟ کورە کو درم دێ لێی دام کورە لێدان کورە چما لێش بکاتەوە ئەوهانیا هەر ڕاست دەربینی لایەکی چاویشم لەگە هەرقەنێتن چما لێی دەدەم. ئێ دە مستحقت بی دە ئەوها لێ گەڕێ هەموو جارێ ئەوها لە بن داران وەکی مەیمونی بەرت داتەوە وەڵاهی لە دوور ڕا دیتم گۆتم هەبی نەبی بە شەڕاتێ بە پێشەش من داران لێیان دایە. کورە کەس حەقی هەیە لەم بدا؟ دە هەستە هەستە پێشم کەم هەستە بابت لە سبەینێ ڕا لە دووت دەگەڕێ هەستە حەیاو ناموسمان چۆ لە گوندی تخوا بەڕاستە؟ دەرێ سەعید بزر بووە مندا بەگەر منداران کەتێ لە بۆ کەلانێ هەستە هەستە دەی هەستە. بچینەوە؟ کورە دە هەستە دەی. ئێوارە باش بابە. ئێوارە باش ئەوە لە چێن دەرێ بووی وا تاخیر بووی؟ لە مەکتەبێ بووم. چت دەکرد لە مەکتەبێ؟ دەرسی ئیزافەم هەبوو. ئیزافە؟ هەر ئەوە مابوو ئەو ئەو کارخانە مابوو. ئەمن ئەتوو چاک دەناسم ئەتوو بە پێنج ساڵە ئەوجا سەفەکی دەبڕی ئیزافەی چ؟ خودا زانێ جایش کە تاخیر بی وا لە عارت. تێگەیشتی؟ پیاوەکە تۆزێ ئاو بخۆوە چایەکەش لەسەر ئاگرە. ئاوی چ؟ ئەرێ تو تۆ لێگەڕێ لێگەڕێ با بزانم کچەکە چی ئەڵێ وا توڕەی. وەڵاهی خودا دەزانی نیە. بەس بزانم شتەکتان هەبی و شتەکتان لە من سەری بەس بە خۆم دەزانم چ لێکەم. با بەردێکی بایان دوام دێتە سەربانی. یا الله ئەو بەردانە لە چێن دەرەوە دێوە لە سپێنەوە هەر کورەوە چێ بەردانە دەهاوێ ئەوە چێوە؟ کورە بابە گیان بە قوربان بە چۆنی؟ ئەی دیمانەت بەخێر تەیری موبارەک دەمەک بەرد و دەمەک سەعۆ ئەوە لە چێن دەری ئەتۆ لە سبەینێوە هەموو گوند لە دوو گەڕاوم. ئی باشە چی قابل لە هەر جێیەکی بم یەعنی ئەو عەسەبیە دەوێ؟ کورە کو لە هەر جێیەکی بێ من ئەژنۆم شکا هەندێ لە تۆی بگەڕێم لە مارا کورە جێ نەما گوند نەما لە دوو تۆ نەگەڕێم سەعۆ لە کوێی پێم بڵێ. ئی باشە خۆ ئەمن لەو دنیای ناسمە دەرێ لۆ خۆم دەگەڕام لە هەر جێیەکم دوایە چ پەیوەندی بە ئەم لە مارم لە مارم مەوزوع یەعنی چیە مەوزوع؟ دەگەڕای ملت بشکێ نابێ سەرەکی لە مارە کاور بۆ کەی خۆت دێ بزانم بۆی من دڵم ئەوەندە نامورتاح نەبێ. هەی چەند دانە دێ ئێستا دەڵێم شەیتان دەڵێ نییە بیدە بەر کوردی یاڵا سەعو سەعو ئەوە چ بوو ئەوە چ بوو سەعو کورە ئەوە چ بوو پێت کەس بابە بووتە بڕوش ئەرێ وەڵا کچێ وەرە کچێ وەرە سەر کچێ وەڵا سەری بابیان کردە بڕوش وەڵا نازانم پرکە فاتموان چێ دەست نەحەجێ ئەو خۆیان فێرە شەیتان ڕزم کردن هەر بەسیش دەخەن. کورە سندان لە پلکە فاتمی دای کورە دەرمانەکەم لە بۆ وێنە کوڕە. ئەنا وەکی دانە شەڕە عاشیرەت کچێ ڕاوە باب کەمی بابی من دەشتێنی ڕاوە شتێکی لە خۆم بم چشت سەری بابی من دەشتێنێت ئیدە وەڵا وە بیلا وت لاهی بزانم هەر یەکەکە دەبی سەرا و سەر لە سەخانی فڕی دەمە خوارێ فەراقی لە بۆ ببڕم بەس بزانم چییە. کچێ وەتی ئۆی بە گوبانی بوو ئەوە کچێ بشتینە سەری بام بشتینە بکە بڕوش گیان. کچێ گورە باخجا کوی دەزانی ئەتوو بەردەکەت هاویشت ڕاست بەسەرێ بام بکات. ئۆی نەمزانی داوای لێبوردن ئەکەم. کچێ نا نا کچێ زۆر احتیادیە چماسیە بە قوربانی تۆ بی ئەوەنە بەدرێت و ئەم جێ بەردەی دام ها. ئاخ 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 بەردەبارێ بەرد بەردەبارێ بەرد. هەی چێژ مەدێ کچێ چما چیە ها دێتی خینی سەری بابم وە دەزانم چێشکەکە سەری پان بوو هەر هیچ نیە مادام ئەتێ هەر چ نییە هەر هیچت نەکردە ئێ وەستت کۆ. گورە باخ دەچمەوە جێی جارە. باشە باشە بڕۆ. پیاوەکە قاچم شکاک پیاوەکە. وهاتم وهاتم. وصل بەسەر هەژنەکە لەوە لێ هات. پیاوەکە قاچم گەڕا. کەوتم کەوتم. لەوە لێ هات لەوە لێ هات لە بەس لێ هات. قاچم شکا. ئەوە تو چ دەکەی لێرە بکانە؟ بابە سەعی دەکەم. ئەوە ئێرە جێی سەعیە. وای. سعید بڕۆ لێرە بکانە بڕۆ دەری. سعید وەرە لاکەوە لێرە بکانە وەرە لایە. ئەوە کوا سعید؟ ئەوە ئەو بەردانە لە کوێن دەرێوە دێن؟ ئەوە ئەو بەردانە چیە دێنە کورە ماڵێ مەش سعید. بەر بەخوا بۆ ئێمە شەهاوێن. ئەدی کا سعید خۆ سعید لە پێش من هاتە وای سەرێ. قاچی منی شکا. وای سعید لە چیە؟ چ کوێیە؟ قەومە؟ چ ڕووی دایە؟ چ بووەوە؟ خۆ سعید لە پێش من هاتە سەرێ. سعید چ بووە؟ ئیمامە سعید لێرە نییە. لێرە نییە؟ سعیدیان شکاندووە. نا من نازانم سەرم لێ سوڕما چ ڕووی دایەوە؟ دەوەرە دەڵێ لێرە نییە دەوەرە دەی وەرە با بڕۆین وەرە. ماڵێ ئێمەشیان پڕ کردووە لە بەرد. ئای. وەرە دەرێ وەرە. کچێ بووەوە. ئەوە چتە زمان لۆ گۆڕایە. کچێ ئەنگۆ ماڵ خراپ مریشک و کەرەبا بەچەند زۆرەوتان هەیە ئەوەندەی دەرێن ئەوەندەی 200 سوئالیان لێکردم ڕا فێرە زمانی وان بووم بە زمانی مریشکی قسە لەگە دەکەم. دەبا قەت بابم حەلاویم لۆ نەکڕێ و لۆ خۆم ئەو تایەم پەیا کرێ گەمەی پێ دەکەم. نازانم سەعید منزڕ لۆ نەهات دیسان مەوعیدی دا و نەهات. هەموو جارێ دێم ئەوە دێم ئەوە دێم نیو دەقەکەم کرد ئەوە دێم نایە. سبەینێش چوومە ماریان لە دەرکەم دایە وەڵاهی یەکەک دەرکەی کردەوە سەری ئەوەندە بوو دەنگۆ مێشکا شەوان بوو لە یەک تۆپە لە فافی لێ ئاران دەدەم ها ئەوە بابی سەعیدی دەلێی بوویە مامۆستا دەلێ کورە مامۆستای چ سەریان شکاندیمە ڕەبی سەبەب کا کۆرە بێ ئێ بەس بزانم چێ شکاندیتە تا کەیفم پێ بێ نەیگۆ کورە کوڕەکەشی لە خۆی منزڕترە کوڕەکەشی هەر وەعد دەدا و نایە ئەوها وەکی پاتری لەسەر شەحنم دادەنێ بەس مشکلە نییە سەعیدەوە هەر دەتبینمەوە واللە دەبی فلیمت بشکێنم. عەلا کوری ئەوە وەختەکە تاخیرە سەعیدیش بەخۆشیە تاخیر بوو با ئەوەی بشارمەوە. ڕاست بڕۆم سبەینێ یەکتری دەبینین. دە باشە هەستە بڕۆ تا داکم و بابم ناهاتینە دە هەستە. گورە باخ ئا ئەی پیرە پیرە ڕەزالەتم دیتێ لە دەستە تو گورە باخ. دە هەستە بڕۆ. بڕۆم. هەستە دەی. ئێ باشە. یانی قابیلە سێرەی لۆ دابنێم لێرە نایگرم ئەتوو وامەزانە سەعید لۆیە دێتە ئەو مەنتیقەیە چی ئەو مەنتیقەیە چۆلە پیاوی پێدا تێناپەڕی لۆیە ئەوەندە ڕێی لێ دەگری. کورە ئەو جغارەیە چیە تو چێ ئەوەندە جغارەیە دەکێشی مارت کاول نەبیە کورە ئاخر دوکەرەکەی کەشفت دەکات دوایە. ئەتۆ جارێ بکوژێوە ئەو کە هەدێ هەدەی بین. شەو و ڕۆژ لە خەیاڵ و بابە هۆ بۆ بابە بەس عالەمێ دەکەوی عالەمیش بەشەرە خۆ وا شەر نییە. چت دەوێ کوڕە؟ ئەرێ تکۆی باشی؟ چت دەوێ بڵێ؟ ئەرێ سوالەک بۆ سوال یانی باشە لەو گوندەی قەحادی زەلامی بوو یان مۆدیلی زەلامی نەمابوو ئەتوو سەعا گوڕنیت خۆش ویست. جا تۆ ئیلاقەو چیە؟ کو بابە ئەمن لە سەعیدی جوانترم یان ئەو ئەمن لە سەعیدی پۆشتە دە فەرموو ها بزانە ئەو پۆشتەیە مار خەرا سەعید معەدەل شەلواری ئەوها خوارە معەدەل. تۆ ئیلاقەو چیە؟ جارێکی تر ڕێم لێ نەگری بەخوا ئەچم بە باوکم ئەڵێم. چا بە بابت کە وەرە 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 هێلکەی وی باشتر بوو یا هێلکەی من ها بە بابت دەرێی هەتا تو بە بابت دەرێی هەونکا ئەمن دەچم بە خۆم پێ دەرێم لێ دەگەڕێم ئەتوو بە بابت بلێی دەرێ پیس پیسۆکە. شەو و ڕۆژ لە خەیاڵ و لە بەر چاوی. ئەمن تێناگەم نازانم ئەو فەراشە لۆ نایەم ئەو دەرکەی بکاتەوە بێ ئەی باشە باشە تو معاشی وەردەگری معاش معاش خۆری ئی دەوەرە دەرکەی بکەوە. ئاڕووی بۆ مەکتەبم بەڵەگەتە بمکە بە قەڵەم بمدە لە دەفتەر. حەبووی برا. ئەوە خێرە وا بۆ سبەینێ سارعانەی سەعات شەشی سبەینێ هاتێ پێش دەرکەی مەکتەبێ؟ وەڵاهی. ئەتو شێت بووی، هێڕ بووی، گێژ بووی. کاکە زین چیە ئەمن نازانم فەراشە لۆ نایە مەکتەبی بکاتەوە ئێ باشە ئەتو مراقبی لەسەر فەراشە و چ عەقت هەیە تو؟ ئێ کورە کاکە معاشی وەردەگری معاش وەڵاهی عەرام ئەخەرەوە وا تاخیر کورە بابە نا وەڵا بلێ لەبەر خاتری خاتران هاتیمە لە تەنیشت تەنەکەی زبلی ڕاوەستایمە زانە بۆن زبلە لێدە ماخرە بڕۆ بە پێشم کەوە بڕۆ کورە تو وا دەزانی مەرجەعەکە گۆ ئەجە لۆش کورە بەدوی کراو بابردی مەکەوە بڕۆ یەڵە بە پێشم کەوە یەڵە بابە شعورم بریندار دەکەی دە لێگەڕێ با بیبینم کورە چ شعور هەیە ئەوی ڕۆژێ ڕزی بە من تلەکتەری کەت بڕۆ با بڕۆ دەی ئەبوو شعور بڕۆ بە قورعان نایەلی کورە کاکە حەقی خۆم نیە تخوا کورە ناوەڵا حەقی خۆت نییە. کورە کورە ئەتو نازانی نا کورە ئەو فەراشە زۆر خراپە زۆر کورە دەکەی مەکتەبی ناکاتەوە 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 نازانم کەش دەکاتەوە. کورە خۆ تو مەسوولی ئەو فەراشەی نی چ حەقت هەیە مەکتەبی دەکاتەوە ناکاتەوە خەڵک بەسەر دیواری دادەستە مەکتەبێ چۆ ڕەحەت کەی. ئێ کورە دی نابی نابی بۆچی دێتە مەکتەبێ هەر بیبینم بۆچی لە مەکتەبێ دێتە دەرێش هەر بیبینم. فەراشەکە؟ کورە نا نا. ئەدی. گورە گورە با گورە با. هەوو ئەمن وام زانی دەتەوێ قەردی لە فەڕاشەکەی وەرگری. کورە بابام چشم لەسەر فەڕاشە بەس ئەم دەرێم گوناحە معاش خۆی وەردەگری دەبا زوو دەرکەی بکاتەوە بۆچی مەکتەبیش تەواو بوو درەنگ بکات. تواز لەوەی بینە ئەتو جەناب دونی ئەمنت لە شەحن دانابوو لە چێن دەرێ بووی ناتی. کورە عەبۆی برام خۆم لۆم نەگێڕایەوە. نا واللە. کورە ئەمن عاسێ بووم عاسێ لە ناو کۆری تێ. لۆ چ بووی چ بووی هێلکەی دەربینی؟ کورە ئەدە تو نارێی بابت لۆ سەری شکا. بەڕاست بابتم دیت لە فافەش ئەوەندەی وەستابوو هەر دەگۆ یاڕەبی خوایە سەباب کاک کۆرەبی ئێ. کورە ئەوە ئەمە دەچمە مەوعیدی چیە خۆ کەس دیار نیە. نا وەڵا بەس دەلەمێ خۆ کەس دیار بی ئێ. وەچی ئەمە ناچنە مەوعیدی ئێ. ئەگەر حالەتەکی زەروری ڕوو بدا ئێ. ئەمە جێیەکمان دیار کردیە لۆ خۆم خۆم لێ بشارمەوە ئێ. ڕاست دەچمە ناو کۆریتی. کۆریتی مریشکی؟ کۆریتی مریشکی کاکە چوومە ناو کۆریتی مریشکی ئێ. وەڵا دەرکەی لەسەر پێوە دام ڕا عاسێ بووم کاکە بابی لە حەوشی داهات و دەچوو داچی لە حەوشی داهات و دەچوو کورە ئەوجا لە بەداچی نەبایێ هەڕاز ئەمنە ناو کۆریتێ گیراوم برێ چێ لۆ؟ بابی هات بۆ پێش دەرکەی کۆریتێ دەیگۆ ئیلا بیلا مریشکەش سەر دەبڕم ئەوڕۆ ئەمش وان ناو کۆریتێ بە. وەڵای یەعنی ئەو ڕۆژی دەویست مریشکەش سەر بڕی گوتم ئەلعان دەرکەی بکاتەوە دەست ڕەواکە ڕەق ئەرێ وەڵای نییە ئەز حسابی مەڕی لۆ دەکردی دەزانی کورە ئەوجا ڕا توش دەبووم دەگۆ 28 کیلۆی پێوەیە. یەعنی نییە زۆر زۆر ئەمن کە دوومە ئەوە یەعنی ڕوع لە دوڕ دەستم بوو خودا زانی نییە در ئەلێ نە دەگو ڕنگ ئەلێ دەگو ڕنگ ڕنگ ڕنگ. کورە کاکی خۆم ئەتو واز لەو کیژەی بینە کورە بە قورعان دەزانی چیە یەکەک یەکەکی خۆش بێ ئەوها نیە کورە دەواز بینە با ڕۆژەکی نیە توشی مشکلەکی گەورە نەبی لە ڕوی ئەو کیژەی دە وەللە باللە تللە خۆ هیچ سوندت لەسەرم نیە ئەو کیژە سەدجار بەمنی گۆتیە حەز دەکەم بمهینی. وە بەڕاستە تو؟ ئەرێ ولە. کورە نا نا بوو وەڵا. باوەڕت هەبی دونێ کە بە پێش دەرکەی تێپەڕی یەک تەبەقەی هێلکەی لە دەست بوو. دەگۆ ئەو تەبەقەی هێلکەی ئینگۆ نییە مریشکەک لەو لای کردی گۆتی بڕۆ بابە بڕۆ یەڵە دەی عارەبانە ڕاشە شەڕی بە کوڕی خەڵکی مەفرۆشە. کورە خە عەبۆ دوایە ئەمن پێی دەرێم. وەڵا ئەوجە پێی برێ. یەعنی ئەگەر ئەوهای کردبی. برێ هەتا بەو شەرتی هێلکەکان سپی بوو زەردێنەشی زەرد بوو دە پێی بری دەی. ئەوجا من پێی دەرێم یەعنی ئەگە وەی کردبی یەعنی دەکا خیانەتی لەگەم کردیا. کورە بابە دە وازی لێ بینە ئەتوو وازی لێ بینە واز زۆر عەنتکەیە توو. ئەوجە زانی چیە؟ هەمکانێ ئەتوو لۆ نایە ئەم بچین ئەوە وەختی مەوعیدی نیزیک بوویتەوە ئەلحان لە مەکتەبی دێتەوە دەچین لەسەر ڕێ ڕادەوەستین کەسی مەکەی ئەلەوێندە ڕادەوەستین دێتن ئەتوو ببینە ئەمن کو قسەی لەگە دەکەم کو هەنجینێ اعتراف دەکەی کە ئەمە یەکترمان خۆش دەوێت. بەس کورە لە پێشی زۆر پان بکەیەوە خودا حالی مە لەوێ لێت دەدەم. نا نا کورە عەیب ئەخ نەک لۆی پان کەیەوە. نا نا عەیب بێ منەت بە ئەوها لەگەری قسەی بکە. کورە ئا ئا. یەڵە دەی. بزانە کو سینگی خۆم دەردەپەڕێنم ئەوجا قسەی لەگەر دەکەم. یەڵە دەی. یەڵە با بڕۆین. یەڵە دەی هەستە با بڕۆین. وەڵای دەزانی چیە ئەمن ئیمانم بەو عاشقاتیەی تو نیە لەبەرئەوەی ئەتو هەتا ماشەڵا هەتا مەجاڵ هەبی داوێی ئەوجا بە کەیفی خۆت داوێ پێشت چۆ لە عەقارە ڕاست لەو عەقارەی دەدەی نە منداری لێ لە ماری لێ بە خەلکی بکەوی کورە تۆ دورایانە چی دەکەی کورە عەیبە تو عاشقاتی کەزم کورە بۆن خنست لێ دێ تو چێم بۆ چێم کێ عاشقاتی لەگە تو دەکا برای بابم. کورە تو دە ڕاوەستە ڕا مارۆ دا تو لۆ هەندە نە باوڕی نە باوەڕ کورە وەڵا ئێستا دێتن. کورە بە قورعان ئەمن دروی ناکەم کورە من درۆزن نیمە کورە هەرنیە هەر ئەتوو بە منداریش نییە بە منداریش بە کەست باوەڕ نەدەکرد ئەم هەزار سوندم لۆ خواردە دەڕاوە یەک دەقەی کە والله ئەلحان دێتن ئەلحان. بەرێ بەرێ. کورە هەموو ڕۆژ ئەبێ دەها جغارە چ بخۆ. دەبێ ئەو ئەو چێشکەی هەو نەبی وا ڕۆیی. کورە کورە ئەتوو لۆ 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 قەشمەریم پێ دەکەی لۆ کورە بە قورعان ئەلحان ئەبێ کوان دادێ بە چاوی خۆش دەوێ. یەڵە دەی پێی نایە دوای دەی. نەهات نا ئەمن دەڕۆم عەجەلەمە. کورە دە ڕاوەستە ڕا کورە ئەتوو ئەتوو ناتەوێ بڕوا بکەی ئەتوو حەز لێ نییە بە چاوی خۆت ببینی با. ئێ دە یەک دەقە کە ڕاوەستە ئەو هات ئەو هات ها تەماشاکە. نەم بۆ دێ نەم بۆ دێ. ئەوە چوو بابە. حیسابی کەلە قوشکە چی لۆتو نەکرد و قومکە جغارە چی لۆمی نەکرد ئەوە چیەوە کەی لێ خۆش عەمرت نەمینێ لێ واللە عاشقاتی کەی لێ وایە. کورە بە قورعان هەزار جار قسەم لەگەر کردە. درۆی دەکەی. کورە جەم کو ها قبوڵ دەکەم چما چما ها لێ قبوڵ دەکەم لۆ چما فشەخانەیە. وەرە بابە وەرە لۆ چما فشەخانەیە ئەتوو خۆ لە من ناگەینی بێوێندە داهاتی ئەمنت بە درۆزن دەریان لەکنەوە ئەمن یەک سەعاتەوە دەرێم ئەلعاندێ ئەلعاندێ ئەو یەکترمان خۆش دەوێتن ئەتوو باشە لۆ سەلامت لە من نەکرد خۆ ئەلحان ئەوها لە فلچەی دەوت نادەم. ئەخر لە یەبەر عەبۆ قسەم لەگەڵ نەکردی. وا ئەو کچێ ئەمن هەمووم لەکن عەبۆ بە گۆڕەوە کردێ بە گۆڕ هەمووم گۆتیە هەمووم پێ گۆتیە هەموو عەبۆ دەزانێتن. عەبۆش دەزانێ؟ ئالۆ هەی چیە ئەمە 1000 جار قەرد و فەردی لەگە دەکەم ئەمن پارەم پێ نامنێ دەعوای لێ دەکەم قەردم دەداتێ. وەڵڵا بە بابم دەڵێ سەرم دەبڕێ. کچ لۆ سەر دەبڕی لۆ سەر نابڕی بەس باشە هەر عەلەقەن حیسابی پوشکەک لۆم کرد ئەمن هاتمە پێش ئەتوو ڕاست ڕۆیشتی. ئەنەما ئەمن هەر ناناسی. کورە من دەڕۆم هەتا بە بابمی نەگۆتیە بەخوای سەرم دەبڕێ. کچێ لۆ سەر دەبڕی لۆ کورە بابم عەبۆ هەموو دەزانیتن وەڵا دێم. وەڵا هە بەدووی بکەوە هیچ پێ نابڕێ. وەرە کچێ وەرە وەرە. وەرە کورە عەیبە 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 بەدووی ئەو کچەی کەتی عەیبە خۆ تو زەلام نی عەیبە بەدووی ئەو کچەی کەتی. کورە ئاخر نیە کو دەبی کو یەعنی لە پێشە تو خوی خۆی وەلێ کرد کە ئەنەما ئەمن ناناسیتن کورە ئەمن خۆشم دەوێتن ئەویش ئەمنی خۆش دەوێ. کورە کاکە ئەمن باوڕم پێ کردی قەناعەتم بە تو هینا دەزانی لۆ بەو جێیەی خۆم جێم لێ بوو گۆتی ئەمن لەبەر عەبۆی قسەم لەگە تو نەکرد. جێت لێ بوو خۆ. بەو جێیەی خۆم جێم لێ بوو بەس قەیدی ناکا لۆ بابە لەبەر عەبۆی قسەی نەکرد. ها؟ وەڵا نازانم. لۆ من دوژمنداریمان لەگەریان هەیە؟ خینمان لە مابەینی هەیە؟ نازانم قەت ئەوها نەبووە. بەس قەیدی ناکا. با لۆی بمنێ لە ناو نانە چیگەرم. یەعنی ئەتوو ئەلعانە چنێ خۆ قەناعەتت کرد؟ کورە حەیفت نەکرد وەڵاهی ئەتوو قسەت سەتاسەت ڕاستە. ئەمنی خۆش دەوێ یان نا؟ ئا ئا ئەرێ وەڵاهی ئەتووی خۆش دەوێ هەلە بە تووشە ئاوڕ لە من ناداتەوە. ئەوە گەیشتمە قەناعەتەوە. ئەوجا ها با پێت بڵێم لۆ ئەمن ناتان فێر لێوی بکەم با پێت بڵێم ئەلێ ڕا سبەینێکە مەوعیدمان هەیە. لە کوێن دەرێ؟ لە ناو ئێرە ناو ڕزی. ئەو ڕەزا. ئا ئەو ڕەزا ئەلێرە نیە مەوعیدمان هەیە ها ئەو بنە دارەیە دیتیا هەموو جارێش دێینە کن ئەو بنە دارەی لەکن ئەو بنە دارەی نیە ڕادەوەستین قسەی خۆمان هەموو دەکەین ئێ هەموو شتەک مەوعیدمان بن ئەو بنە دارەیە لەوێندەرێ یەکتر دەبینین ئەوجا سبەینێ نیە ئەتوو ئەتوو حەز دەکەی نیە سبەینێ خۆت لە پەنا دارەکی بنێ وە دەکەم وە دەکەم. بزانە بزانە هەنجنێش نیە وەرە ئەستاش قەناعەت کردیەوە نیە. یەعنی ئەتوو سبەینێ تەئکید لێرە مەوعیدتان هەیە؟ ئا ئا سبەینێ ئەمە. تەئکید مەوعیدمان ئەلێرێ لە بن ئەو بنە دارێ. هەتا من لۆ خۆم حسابەکی خۆم بکەم. ئەوجە لە سەریشی ناچێ ها سبەینێش پێی دەرێمەوە دەرێم باش ئەتو لۆ ئەمنت ئەوها شکاندوە خۆ کابرا هەر ئیحترافی کرد خۆ هەر زانیشی ئەمە بەینمان هەیە سبەینێش پێشی دەرێمەوە. وە دەکەین وە دەکەین سبەینێ پێی بلێ ئەمنیش سبەینێ حسابەکی خۆم دەکەم. مام حەسەن. بەرێ. خۆ لە چێن دەرێ بووی؟ وەڵا ناو ڕەزی. چت دەکرد لە ناو ڕەزی؟ دەمچێرا. چت دەچێرا؟ ڕاست. خۆ زۆر ماندی نەوی پێوە. بەرە بەرە وەڵا پێ ماندی بووم مەزەبی بیبڕم دەی بیچێرم. وەڵاهی وەی کورێ وەڵا ئەم دەبێ ئامەلەی لێ بگرم. وەڵاهی ئەم بەتەنێ پێم ناکرێ. سلام علیکم. سلام مام حەسەن کوی؟ هەتا باشی. وەعزت کوە؟ چاشی. ئەوە لۆ دیار نییە تو. کورە وەڵاهی خەریکی شکاری ما. وەڵاهی ڕەز شێران و پێمەڕە و. ئەرێ وەڵاهی درونە و. قەلبت ساغ بیت. لەکتەرەکەش پەنسەرە دەزانی؟ تایەکەی وای لێ هاتیە. ئەرێ وەڵا پەنسەر بووە. مام مام عیزەدین. فەرموو. ئیشەکی گچکەم پێت بوو بە ڕوخسەتی مام حەسەنی. ئیشت بە من بوو؟ ئەرێ وەڵا. مام حەسەن ئیشەکی گچکەم پێیە بە ڕوخسەتت. ئەوە. ئەوە ئیشەکی بە من هەیە با بزانم چی دەوێ باشە ڕاوەستە وا دێمەوە. ئارۆ. بە ڕوخسەت مام حەسەن. وەڵاهی مەوزوعەک هەبوو یانی بەغار هاتم بەغار. زانی چییە؟ چییە مەوزوعەکە پێم برێ. تۆ یانی لەو گوندەی زەلام نییە ناوت بینی. وایە. بەس بە عەقڵم وەی لێ دێ ناوت دێ. لۆ؟ بە خەراپەش ناوت دێ. لەبەر چ؟ وەڵای هەتا ساحێبی جیرانی خەراپ بی سومعەت دەبتە سومعەی مەیمونی یانی حاشاکی مەحازری حاشاکی مەیمونی حازری یانی ئەوە کورە دە پێی نایە چ ئیشەکتان نییە مام حەسەن کاچ وەچێ مام حەسەن خوا حافیز وەرە وەرە چیە سومعەت چیە سومعە وا سوک و ئاسانە درێ سومعەت دەچی وەڵای شتەکەی لە ناو درم بوویتە گرێ نازانم کو پێت بلێم. کو پێم دەرێ برێ مەترسێ. سومعەت گەلە خاوێنە ئاگا لێبی پیس نەبی خوا حافیز. کورە وەرە پێم برێ سومعەت پیسە تۆ هەر لە گۆڵی قسەکە دەکەی پێم برێ بزانم چییە. دەبرێ دەی دەبرێ دەی. تەلاشی لێت دە دەزانی چیە ئەوە سەعید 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 چییە؟ سەعیدی کوڕی ئەو زەلامە لەگە گوڵە باخی فیتفیتانی لە گولە باخی عاشقاتیە ئەرێ وەڵای باشە کو دیتت؟ چاوی خۆم دیتم ئەگە باوەڕ ناکەی وەرە بت بە پێت پیشان دەم. وەرە پێش بکە دەی. ئێستا لە ناو ڕەزینە یەک پێکەنینە یەک شایە هەرایەکە کەس. وەرە بۆ پێش بکە دەی. ئێ دەرا وەرە. وەرە دەی. گورە باخ بە قورعان نیە چاوت ئەوەندە جوانە ئەوەندە جوانە حەینە نیە حەینە چاوی مامزیە چاوی مامزی یەعنی چاوی عەینە وەکی چاوی چێروشی بەژنە نیە بەژنە عەینەن دەرێ عامودە عامود ماشەڵا ئەوەندە برند و ئەوەندە جوانی ئەوە ئەوێ ڕۆژێ نیە بەکن هەندە عالەمان داچم و دایان گۆ ئەتوو ئەوە ئەو بۆنسۆیە چیە ئەو بۆنسۆیە لێ دێتن تۆ مەزە ئەمن بەخۆم هەستی پێ ناکەم هەستی پێ ناکەم یعنی لە ژۆرێ دەسوتێم خەرک بۆنسۆم لێ دەکات لێ دەکاتن. ئەرێ تو لۆ منی دەبینی هەموو قەلبت دەکەوتەی. ئەوە کچێ حەیاتم نیە ئەوەندەم ئەتوو خۆش دەوێ ئەوەندەم ئەتوو خۆش دەوێ ئەوجە نیە یعنی سەنتەرم تێک دەچیتن وەکی ئەتوو دەبینم. سەنتەرم تێک دەچی. ئۆی هەندت گۆ چاوت جوانە و بەژنت ئەوایە چاوم دێشی. وەرە ئەتوو وەرە ئەتوو بەس وەرە ها وەرە بزانێ. بزانە هێلکە چ حەشرەکی کردیە ئەدێ وە دوو زێردە نێ بە چی دەکرد لە ڕای ئەو خوای. بزانە کو کچەکەت سەری ئەو هەموو گوندەی برند کردتەوە ها ئەوا سەرمان برند بووە لە گوندی لموزمان بە تاقی عاسمانی دەکەوی ئەوی ڕۆژێ بە دەوی هەورمی نایتە خوارێ. ئەدە بینی لۆ دەکا بە عەقڵ لۆ دەکا بە عەقڵت. نازانم لەوە دەکا. ئەوە میزی دێ تەنگاویشە شەرمێش دەکا بلێ میزم دێ عەمر نەمایەی. دە ئەتوە من تەحەمولم نما ئێستا لێوێ دەچم ڕاست دەیان کوژم دوو پلەی. نەکەی. دەیان کوژم لەوێ. نابی نا وش بە تو مەکە ئارامە ئەتو بچی ئێستا لێرە بیان کوژی ها چ بووە چ بووە وەڵای کچەک و کوڕەکیان کوشتە کچەکە ئی فیلانیە و لەگە کوڕەکی بووە لە پەنا داران خوا دەزانی چ باسە کرد لەسە دەکەن حەیا و ناموسی منیش دەبەی لەگە خۆت ئەوجە نا وەکی چیەوە مارێ بالیفەکی لەسەر دەوی کچەکەت دانێ تێڕ و پڕ لێی دا لە دا چی بدا هەتا بە خۆی ڕادەکا. هەستە با بڕۆین بە خۆم دەزانم چ دەکەم. ئەتوو هەستە با ها هەستە با بڕۆین هەستە با بڕۆین. والله دەبێ ئەو کتێبە هەمووی بدڕێنم لۆ نانی باش لۆ نانی ناردڕێ نا گەلە زیرەک بوو هەموو سێ کوشکە بوو سفر بوو سفر بوو ئەم بەس بە خۆم دەزانم سان لە یەکەم واللهی نییە ناوی دوو ڕۆژ کە دانیشت لە مارەدەی بمردم. من و یادی سەحەر یاران عەجایب بێ قەرارێکین. بەسەر گەردانیا هەردوو دڵێ مەشغوڵی کارێکین. ئەبوبەکر. بەرێ. یا خۆ بەخێر بێی. وەی خۆش بی سوپاست دەکەم. بەڕاستی غەریبیم دەکردی. مەمنونتم برا گەورەی منی چاوی منی مامی منی. دەزانی لۆ لە دووم ناردی؟ نا وەڵا نازانم. وەڵاهی ئەوە ئەتوو وەختی خۆی هاتێ داخوازی چیژەکەی من بەڕاستی. ئێ یاری وەڵا. چیژەکە وەکی ئەتوو هاتی بەڕاستی گچکە بوو دەچۆ مەکتەبێ. قسەی جەنابتە. هێشتا ماوی بەڕاستی وەختی مارانی نەبوو یانی بە مێردی دەم. بەرێ. ئێستاش ئەوە من لۆیە لە دووم ناردی کە چیژەکەی خۆمن بدەمێ بەڕاستی. تخوا؟ ئەرێ وەڵا چونکە لێو لە دانان لە پێشترە خزم لۆ خزمی خۆمانی باشتر نیە؟ بەرێ وەڵا مەمنونت دەبم. ئەوجا بە خۆشت دەزانن چیژ چەندی زوو بەڕێ بکرێ و بچتە ڕێ خۆی باشترە. وەڵا قسەی توە. لە کن خزمیش بە قەدر و قیمەترە بەڕاستی. وەڵا قسەی توە. مەمنونت دەبم. دە باشە مادەمێ ئەمنیش نیە پێنجشەمێ مارە دەکەم جومعەش دەگۆزمەوە. وەی بەسەر چاو هەر وەختەکی دێ بەس ئەم عەزمێ هەر زوو بێ و زوو ئیشەکەی ببڕێننەوە بەڕاستی. بەس دەزانی چیە ئەمن یەک شەرتیشم هەیە لەگەرت. فەرموو. دەزانی چیە ئەمن تاقەتم نیە هەفتەی جارەک ژنێ بینمەوە مارێ. وەڵاهی ئیشەکی چاک دەکەی. شەش مانگ جارەک سالێ جارەک. هەر مشکیلە نیە ئەوە کورە عەز دەکەی هەر مەیینەوە. دە بەتەمای خوا منیش ئێستا ناوی خوای لێ دینم و پێنجشەمێ مارە دەکەم خوا حافیز. سەرچاوم بەخێر بێی. یا اللە. یا اللە. یا اللە یا اللە. خوا حافیز. سەرچاوم بەخێر بێی. سەرچاوم بەخێر بێی. ئەبوبەکر. دەگەڕێەوە. ئەبوبەکر. خوا حافیز مەمنونم. ئەبوبەکر سەلام لە داکت بکە. داکم کورە دەترسم حەزی لە داکم کردبیتنەوە. ئەوە دنیا شەستێ من شوو بەوە ناکەم. ئاخر کچم هەمووی خەتای خۆت بوو باشە ئەتۆ زانی سەربان و دەردی ئیزافی ئەوهای لە تۆ کرد باشە باشە قەیناکە گوێ مێرە خۆم قسە لەگەڵ باوکت دەکەم باوکۆ زانی چەند کەلە ڕەق و عینادە ها. وەڵاهی مێشکم ئیسراعەت کرد گەلە مرتاحم ئەو چیژەش دەستە ڕێی خۆی. بەڕاستی ئیشەکی باشە گەر سەر بگری ئیشاڵا. تخوا پیاوەکە ئەوە ئیشە تۆ کردوتە؟ لۆ چم کردیە؟ ها ئەو کچە مناڵە داوە پیرەمێردە؟ ئەرێ وەڵاهی ئیشەکی ئەوەندە چاکم کردیە لەبەرئەوەی خزمی خۆماناوە. وەڵاهی من هیچ ڕازی نیم ئەو کچە بێی بەو پیرەمێردە. وەڵاهی ڕازی بی و ڕازی نەبی ئەمن هەر دەدەمێ وەعدەکە و دامێ و تەواو. ئێ خوا قبوڵ ناکا پیاوەکە وەکو باوکی وایەوە. لۆ خوا قبوڵ ناکا؟ بابە ئاخر. سندانی بابەی ئەو فینگە فینگەی نەکەی ئەتوش هەستا توش قیڕە قیڕ نەکەی بەقورعان ئەمن ئەوەم گەلە پێ باشترە ئەو کابرایە لە دەرسە ئیزافیەکان و لە سەعە و نازانم لە چێ و چ چێ هەستە بڕۆ دەی مێشکم جا بێنە و پیرەمێردە. بڕۆ دەی بڕۆ دەی قسەکە کردنەوە تەواو ئەوە زۆر باشە دەی. بابا بابا کورە بە قوربان دەبم کورە بە هەر نەوعەچ بوونی ئیقناعی کە ها نەکەی ئەو بە تۆ قسان بگەڕێەوە. کورە خەمت نەبێ نا کوڕە مەدی من لە بۆ چی دەچم؟ ئەز بابە دەرێم بەو بارانەی ژمارەکردن حەرارە یا حەرامە؟ لۆ کوڕم لۆ لۆ حەرامە؟ ژمارەکردن چ عەلاقەی بە بارانێ بە بەفرێ ئەی؟ ئەتو بۆ مادام وێ بابە ئەم ئەلی ڕانایان ئەتو هەڕۆ. لۆ نای؟ بە قورعان بابە ئەحان دەزانم بابی نیە چاوی بەم بکەوی ڕاست دەبلی دێتە خوارێ. ئەوها. ڕاست فیز دەکاتن. ئەوجە نیە ئەتو بڕۆ ئەم لێ لەو پەناتایە دادەنیشم هەتا ئەت بیوێ. نا هەڕۆ ماڵێ. نەچێ ئەو لاو دەی. بچمەوە مارێ؟ ئاه بڕۆ مارێ دەی. باشە. ئێستا من خەبەرەکە لە بۆ دێنمەوە ئینشەڵا دەش بێ. دە بڕۆ کوڕم بڕۆ. بابە قوربانی ئەو چاوە بم ئیقناعی کەی ها. باشە کوڕم کورە من باشە. وەختە شێت بم لە بۆ ئەو چیژەی. باشە کوڕم ئەدی لە بۆ چی دەچم ئەمن؟ دە بڕۆ ئا بابە. چاوەکەمی ها. باشە. ئامانەتی خوای بین. خوایە هاوارە خوایە. مارێ. فەرموو فەرموو. مارێ عەزەدینی نە مارێن. دە فەرموو دە فەرموو. سلام علیکم. بەخێر بێی بەخێر بێی دە فەرموو دانیشە دە فەرموو دانیشە. ئەحواڵت کوە؟ یاخوا بەخێر بێی. یا اللە عەزەدین کوی؟ سەرچاوم بەخێر بێی. وەختەکەی ناوەختە. بەخۆشت دەزانی وا کردیە باران. ئەمەش دەبێ بچین بانان بگێڕین دەنا درۆپەی دەکا. ئەمن لەبە دوو قسەی هاتیمە. فەرموو. ئەمن و تۆ لە گوندی وەکی برای بووینە تا ئێستا و هەر وەکی برایانیش دەبین ئینشاڵڵا. ئەتۆ چیژێکت هەیە هاتووم داوای دەکەم لە بۆ سەعۆی کوڕم ئەوجا بزانم چ دەڵێ جەنابت. سەعۆ؟ ئەرێ وەڵا. کاکە وەڵاهی بەداخەوە ئەمن کیژەکەم بە مێردایە. تخوا بەڕاستیتە؟ بریا زووتر بهاتبای. هەتی ئەو هەتیمەی من ئەوەندە بێ شانس و ناوچەوانە لە بۆ هەر شتێکی دەچم خڵاس بووە. دە کاکە دیارە قسمەت نەبوو شتەکە. ئەو ماڵە هەر ئاوەدان بێ ئەمن دەڕۆم. دیارە قسمەت نەبوو. یا ئەڵڵا دەی. هەتیمەکەی من هەروا ناوچەوانی سفرە بێ شانس و بەختە. خوا حافیز. خوا حافیز. ئەوەش نەبوو سەعو. بەخێر بێی. چما بیدەمە مەیموون و دەیدەمە سەعۆی؟ وەڵاهی وەختە درم بە تاقی بە قوڕعان گۆتی دێم خەبەرت دەدەمێ هەمکە من سوڕ دەزانم بابی چویتە ماری مام عزەدینی دەترسێ مام عزەدین ڕاز ئیقناع کە ماشەڵڵە بابی سەعیدی یەک زمانی پێوەیە کورە سابون ئەتۆ ڕیچە ئەوەندە لوسە ئەوەندە لوسە لە شامپۆش لوسترە بە قوڕعان دەترسێم بە دوو قسەی خۆش ڕاست چیژێ لە بن دەستی دەربینی. لە بن دارینە بیر ها گۆتم ئۆتە فیتفیتانێ دەکەن دیتت تۆ فیتفیتانەیەک بوو بەس دەچێ مام عزەدین ڕازی قناع بی و مام عزەدین بەخۆم ئەمزام چاوی لە پارەیە هەوکە شتەک شتەک پێ پیشان دەن ڕاست دەیداتێ بە قورعان وەختە درم متەقی بە قورعان بیدەنێ نییە گوندی تێک دەدەم چەند داری وا هەیە قوڕ بەسەری هەموو دەبڕێتەوە هەمووی نییە بەم شاری دەبڕمەوە گوندی تەخت دەکەم خوا دەزانێ لە گوندیش کێ بەبەر دەکەوی. یاخە لۆ نەدامێ لۆ لۆ یەعنی کو خوا قبوڵ دەکا. خێرە ها شەش و بێژ دەڕۆی وا مشەوە گوێی خۆت لە داری دەدەی دەرێی سەیارەی سایەقت لە ناو نییە مات کاول نەبی. حەمۆ. ها چ بووە چ بە شەڕاتی بڕۆ بچین هەمووی بدەمە بەر چەقوان لەگەر یەکەکی مشکلت هەیە بڕۆ بچم هەمووی ساف کەم لە بۆت. نەبوو. چ نەبوو؟ ئەو بۆ نەبوو. چ نەبوو چ؟ مێشکم لەقی. مێشکت لەقی نەبوو کو یەعنی نەبوو دوایە لەقی کو یەعنی؟ دە قسەی بکە دەی. گۆتم گۆتم بابە چ بوو؟ ئێ کورە دەی. گۆتی بە مێردی دات. کێ گولە باغیان بە مێرد دا؟ خزمەکی خۆی. کێ خزمی خۆی؟ خزمەکەی ساف دەکەم دەکوژم لە بۆت بکوژم. ئەوە گوتی بەو زوانە دەیگۆزمەوە. ڕاستم ڕاوە کورە ئەی خوا گیر بێرێ وەڵا دەبێ ئەوە کێ تێکی دابی؟ ئەوە ئەوە یەکەک تێکی دایە بەس بزانم کێیە وەڵڵاهی نیە بە عەل و عشرەتەوە لە گوندی شاربەدەریان دەکەم لە گوندی ئەوجا حسابی خۆت بکە. ئەبۆ گەردەنم ئازاکە ئەمە برادەری یەک بووین. کورە نەکەی. برادەری یەک بووین گەردەنم ئازاکە ئەم زۆر زەحمەتە پاشی گورە باغی بژی. کورە بە قورعان هەمکە نیە ئەوکە مام عیزەدین خزمی خۆم بە ئێستا ئەو شەوە دەمکوشت کو دەهێلم نەداتە تو. دەزانم بە قورعان بەس ئەتو دلسۆزی منی. کورە حەیف بەس ئەتو لۆ من سوتای. کورە کورە جێمەدێ. بەس ئەتو پشت شکالە بۆ من. کورە جێمەدێ چ زۆر چیش زۆرە برام هەر بلێ سێ چیش لە بۆ دێت زانێ تو گەنجە چ پۆزی چ قۆزی ئەبۆ چ پۆزی. ئەبۆ کەس جێ خۆی ناکاتەوە لە ناو دلی من بەس گورە باغ نەبی. کورە دە ئەو غورفەی قەپات کە غورفەشکە بکە ڕەحمە لە مردیت. چۆکم شکا. چۆ نا نا کورە چۆکت نەشکێ چۆکت نەشکێ دەزانی چیە؟ ئەتوو وردە وردە بڕۆ ها بەر دەبیەوە بێم لەگەرت؟ ناوەڵا لێم گەڕێ لێم گەڕێ دەچم سەرەکی لەو جێیانە دەدەم کە پێکەوە لەگە گورە. کورە بابا ئەتوو زۆر عەزیکەی برینی تازە مەکەوە برینی تازە مەکەوە لێگەرێ قاتماغەی گرتی هەروا بمینێ چاوەکەم. یەکترمان لێ دەدەن یەکتر. کورە دەزانم وەڵڵای خاسە ئەو زیکراتەوە چی میزت داهات چەرمت دەکرد پێی بڵێی بەقورعان ئەو لە هەموو زیکراتی خۆشتر بوو. بەداخەوە. جێمەدێ جێمەدێ کورە جێمەدێ ئەمە لە دووتم بەخوای لە دووتم هیچ غەمت نەبی. گەردەنم ئازاکە. گەردەنی خۆش و ئازابی سەعیدی برام. وەڵڵاهی وەڵڵاهی لێ جەنگم پارچە پارچە بۆ لەبەر بەس دەکەی. بەرنەبیەوە. یەعنی بەتەما بووی گورە باغ لۆ توو بی ئەمیش بەش تو ئەوها بکەم ئەو حارەی دابڕۆ دەی ئەوە لێم تێکدای یەعنی هێلکەی تو بخوا هێلکەکی ئەوەندە هەندی جوزی هێلکەی من ئەوەندە دوو زەردێنە هەندی پرتەقالەکی نەخوا سەعید ئەفەندی لۆ تو چی ها؟ خۆ لێم تێکدای دەبڕۆ دەی وەڵای بە عەقڵم هەردوو سێ ڕۆژت کەیە ئەگەر شێت نەبوو وەڵا شێتی چ وەڵا لەوانەیە هەر بمری لەوانەیە هەر ڕاست بە زگدا ئەرێ بە قورعان ئەرێ بە خودای مێشکی لەق بووە لە جێی خۆی لەقیە لاقیشی شپڕێ و دەڕوا بە خۆشی بوویتە شەش و بێش ئەرێ بە قورعان ڕۆی ڕۆی بەسەر بەرزی ڕۆی سەعەکە لێم دا ژیشی خۆم لێدا. کەس بە هانای دڵم نایە هەستی تەنیایی دەمخوا دوور لە تۆ دنیام خامۆشە تۆ کەی دێیتەوە توخوا کەس بە هانای دڵم نایە هەستی تەنیایی دەمخوا دوور لە تۆ دنیام خامۆشە تۆ کەی دێیتەوە توخوا ئەمنی خۆش دەویست وەڵا ئەمنی خۆش دەویست. دەمەی لە دووریت بەسەر چوو کوا گەڕانەوەتەی کوا ساڵەهایە چاوەڕێم گوڵی ئومێدم نەڕوا ژیان بێ تۆ بەڵایە دەردێکە بێ دەوایە خەمی دووریت ئازیزم دەریایە لە بن نایە. دڵی بێ تۆم تەنیایە بێ پەنا و بێ هانایە ئای. هەرچیم هەبێ بێ تۆ تەنیام ڕۆحیشم بێ نەوایە هەموو دنیا لە دەورم بێ هەر. ئەوجە وەرە گولەباخ. کچە گولە باخ. ئاوە هاتم هاتم. وەرە دەی وەرە. ئەوە هاتم هاتم ئەو دەنگەی ئەوە لۆ قوشپلەت هەڵنەگرتیە؟ ئێ ئیش زۆرە پێم ناکرێ. ئیش زۆرە پێم ناکرێ ئەدی لە مالی بابت چ دەکرد ئیش نەدەکرد ها ئیش ئەوە لە زێڕی زێرترە ها؟ ئێ چ بکەم ئیش زۆرە. مەڕ و ماڵاتت ناردە ئەو بەری بستی؟ ئا ناردیتم. ئێ دە باشە دەی ئێستا ئەوەی هەر دەگی دەبەیەوە. وەڵا بێزار بووم ئەمە کەی ژیانە؟ ئەمە کەی ژیانە بۆ ژیان نییە ئەدی چت دەوێتن؟ بێزار بووم. لە چ بێزاری پێم برێ پێم برێ لە چ بێزاری؟ پێ ڕاناکەم ئەوەی لابە ئەوەی لابە ئێستا لای دەبەم باشە. لای دەبەی با بە من گۆتیە گۆتی تیزانی چیە بە کەیفی خۆت ئیش پێ بکە بە کەیفی خۆت بیرژێنەوە ئەمن ئەتوم بە پارە کڕیە پارە پارە پارە. پارە سەرت بخوا پارە پارەت گرتیتەوە. پارە پارە بە قوربانم بی با بۆ ئەشداتەوە. بێزار بووم. وەس قسە نەکەی وەس. بێزار بووم تەڵاقم دا. تەڵاقم دا کچە تەڵاقت دەم هەر سەتی وچتو هەیە ئەتوو نا خەزار خەزار نا مامز بڕۆ دەی ئەتوم نایە دەی بڕۆ ڕاوەرەستی عەمرت نەمینێ. ورە باخ. بەڵێ بابە. وەرە چیژم وەرە. ئەوە بە ساغ و سەلامەتی دەستمان لێک بەر بوو چووینە مەحکەمەی. ئەوە بەڕاستە بابە؟ ئەرێ وەڵا پێم لەسەر پشتی دانا مارەکەشم مارەیەکە نییە فلس فلس لێم ستاند. ئۆخەی ڕزگارم بوو. خەم نەبی چیژم خێ مەخۆ خزمە خزمنە هۆرد و چاوی دەرێ هەزار جار ئەروا ڕاوەستایە لۆ چیژان و لۆ بێوەژنان خەمێ مەخۆ. بەخوای بابە حەزە چی دەکەی. مێرەمە کۆر مێردی کرد نەماوە کەس نامینێتەوە. خەبەرەکی زۆر خۆشم پێیە. خێر ناجح بووین. کورە ناجعی چ خەبەر نییە لەو خەبەرەی خۆشتر. ساقیت بووین. نا با پێت برێم. ئەدی. دەزانی چ بووە؟ چ بووە؟ گورە باغی خۆشەویستم تەراق درا. چ بووە؟ تەراق درا هەبوو خوا دای خوا دەزانی نیە دەچمەوە داخوازی. گۆتت چێ تەراق درایە؟ گورە باغ گورە باغ گورە باغی خۆشەویستم تەراق درا. هەر تەراق تەراق درا. هەر تەراق درا کابرا ڕا ڕەوانی ماری کردەوە. یانی کەس نیە پێشیان بینتەوە؟ کورە پێک تەراق درا تەراق. بەڕاست؟ دەستی لێ بەردا لۆ من ماوە لۆ من. دەچمە داخوازی. لۆ تو ماوە؟ بە کەلکت نایە. ئەی لۆ؟ کورە کاکە بە کەلکت نایە کاکی خۆم هاوکە ها ئەو پەلکە تورە دیتی ئەو پەلکە دوورە چەند نازدارە ئەوە ڕزی بە کەلکی من دێ ئەوەش وەکی تەماتەی ڕزیە برام بە کەلکت نایە هەستە با بڕۆی هاوکانە دەزانی چیا بۆ؟ قەناعەت بکە لەو دنیایەی ئەوەم لە هەموویان خۆشتر دێ وە دەزانم کەس نیە لەو دنیایەی بەس ئەوە هەیە. عەمرت نەبینێ ئەرێ وەڵڵە. باشە باش یەعنی خێرە ئەتوو برادەری منی. دەزانی ئەمن ئەوم خۆش دەوێ تەراق درایە ئەمن دەهینمەوە ئەخە تو لۆ کەیفت پێ نایێ؟ برێ چ؟ چ بووە؟ ترەکتەرتان وەرگەڕایە. بەڕاستە؟ ها ها دیاڵە دەی ها. کورە کاکا وەرگەڕایە باشە ئەدی وەنیە ترەکتەرش وا ڕاوەستایە؟ مارەدان سەردەقیم دۆ بۆ باب میناتی لێرە ڕایگرتیا کا وەرگەڕایە. کورە وەڵڵاهی ئەمن ئەو قەپاغەم دیت نەمایە وامزانی وەرگەڕایە ئەوە کا قەپاغی؟ کورە مار خراپ هەڕا هەناوت بەردامەوە. وەڵا قەپاغی نەمایە. هەر پسام ئەوەندەی غاردام. دەزانی چیە؟ لێ گەڕێ لێ ئەو بۆ قەپاغە نەمایە عەینەن بە کەچەری ناچی. باشە ئەمن یەک قسەت پێ برێم یەک قسە کورە ئەتوو برادەری منی باشە باش ئەتوو لۆ پێت ناخۆش بوو ئەمن گۆتم ئەو چژە تەراق درایە ئەمن دەچمەوە داخوازی بەس بابم لە بۆم بینی ئەمن قایلم ئەتوو لۆ پێت ناخۆشە بەس ئەوەندەم پێ برێ. ئی کورە دە وازی لێ بینە دە وازی لێ بینە مێردی کردێ لۆ خۆی تەلاق درایە بەلکو کابرا دێتەوە دووی دەیباتەوە. ئێ کورە حەبوو خۆ ئەمن نەچوومە برێمە کابرا ئەتوو وەرە تەلاقی دا. ئێ کاکە ئەوان پێکەوە نەعوان و ئێ کاکە چیژەش ئەمنی بەدرە ئەوی بەدر نیە دوایە کابرا زۆر لەوی گەورەترە پێکەوە نەعواینەوە و کابرا تەلاقی دا مادام تەلاقی دا ئەمنیش مەمنونی ئەو خوایەمە بەس پێشت برێم ئەمن بابم دەنێرمەوە داخوازی. بەڕاست؟ ئەرێ وەڵە با بستەوە تا داخوازی ئەگەر ئەوان بیدەنێ مام عزەدین قایل بی گورە باغم بداتێ کورە ئەمن عەتا دەمرم مەمنونی ئەو خوایەمە زانی چەندم خۆش دەوێ. یەعنی ئێستاش پێی قایلی؟ ئەرێ وەڵە هەر قایلم مەمنونم ئەرێ وەڵا کورە کو مەمنونیشی؟ ئەرێ وەڵا. مەمنونیشی؟ ئەرێ وەڵا کورە ئەتو لۆ پێت ناخۆشە لۆ؟ بڕۆ یاڕەبی نیە ئەو تەماتە ڕزیە نیە. پیرۆز و مبارەکت بی. وەڵاهی سەیرە بە قورعان وەڵا هەنتیکەم پێ دێ کورە ئەرێ وەڵا سەد جار پیرۆزم بی و سەد جاریش موبارەکم بی لێدە عەلو. یاخوا بەخێر بێن سەرچاوان هاتن. وعفوت کە یاڕەبی. عزەدین ئەمە جاری پێشوش هاتین. بەخێر بێن برا. ئەو جارەش هاتوینەوە. بەڕاستی جایەزکە وەکی هاتن ئەمن قیسەک بە توندی لە گەنگۆ جولامەوە. عزەدین. فەرموو. ئەمە جاری جاری ئەوەڵیش هاتین نەتداینێ. بەڵام بەخوای بەخوا دە جارێکەش دێینەوە. ئەمە تالیبی ئەو کچەی تۆینە لە بۆ سەعۆی کوڕم. ئەمە تۆ بە پیاو دەزانین، بە خزم دەزانین، بە خۆشەویست دەزانین. بەخوا برام دە جاریکەش بێ هەر دێینەوە دەبێ ئەو چیژەمان ئینشەڵا هەر بدەی. شەیتان بە نەعلەت بی وەڵاهی ئەوە غەرەدێک بوو کردم نەکو ئەمن ئەوەل جارێ هەر دەم دانگۆ. بەخوا پیاوەکەمی زۆرم پێ خۆشە بۆ سەعۆ. وەڵاهی وەیە بەڕاستی ئەمنیش ئێستا بڕیارم دا بە کراسی بەری پێشکەشت بکەم. ئەی ماڵە داوابێ خوا عەفوت کە و زۆر مەمنون خوا لە برایەتی کەم نەکا. کوڕەکەی منیش ئەڵێ دەڵێ لەو کیژە زیاتر من ژن نایەنم. ئەرێ وەڵا. قەیدی ناکەوە ئەمش ئەلێ ڕا مادام ئەنگۆ هاتینە پێشکەشم کرد بە کراسی بەری ڕاست بایی بە. ئەرێ چیە ماخرا مەکارە مەکارە مەجلیسە عەیبە. کورە دایمێ دایمێ بە کراسی بەری دایمێ. کورە بە کراسی بەری زە لۆ دەخەشیمێ تو لۆ ئەوەندە خۆش باوەڕی کورە بابە ئەوە ئەوە بە کەلکی تو نایە تو جاحێلێکی قۆز پۆز هەزار کچ مەمنونی توە ئەوە مێردی کردیە تەلاق درایە بویتە بێوەژن نیو داشتە تەماتەی ڕزیە بە تەمایە بە سەت و ساکاتەوە مات کاول نەبی بەڕاستی تەوە نەمینە سبەی بێ درم تەماتەی ڕزی نایە. بەڕاستی تەوە کورە ئەری بابم برا لۆ دیارە خەشم ئێستا پێ دێ. کورە پێی بلێ بلێ تەماتەی ڕزیم لۆ چیە بابە یەک دنیا هێلکەمان هەیە وای پێ بلێ. ئەرێ مام عزەدین ئەوە چژێنگۆ تەماتەی ڕزیە؟ کوڕە هەی بێ ئەدەب هەی بێ ئوسوڵ کو قسەی وا لێرە دەکەی دانیشە. ئێ ئەوە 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 دەرێ تەم دەرێ ئەوە چژێوانە تەماتەی ڕزیە دەیانەوێ بە تو ساخ کەنەوە ئەوە ئەوە دەرێ. ئەوجا ئەتۆ شەویش ناما قوڕتان کرد هەردووکتان. کورە ئەوە تو شەرم بە خۆ نیە ئەدی هەر ئەتو نەبوو دەهاتی دەتگۆ سەعید ئەوها دەکاتێ لەگەڵ شتەکەی تو ئەوها دەکاتێ فتنەی و دووزمان دەکا. بەو قوڕعانەی یەک هێلکە ئینگۆ نەبوو دەیهیناوە هەموو جارێ دەچوو باوی بە تەبەقە بە تەبەقە هێلکە نەدەهیناوە تو ئا لە ناو سەلاجە هێلکەکای دەچی دەینا لۆنگۆ دەیگۆ ئەو هێلکە ئینگۆیە مریشکەکە تا تازە بەری دایەوە. ئەجا تو چی شتەیە یەعنی ئەتو بەس پێمرێ لە کەنجی لۆوەم فرۆشتەوە. باشە لۆ هێلکەی تو دەخوا لۆی من ناخوا. وز بە کورە قسەی مەکە وز بە چیدی ئەتو نەیە مەجلسی پیاوان دانیشتی چکە ئەتو فتنەچی و تێک بەردەری هەستە بڕۆ دەرێ دەی. وەڵاهی ها نیە ئەوە نیە دەگەڕێتەوە خەتای خۆم بوو ئەگە ئەمن ئەوە جارێ قسەم لەکنە تو نەکردبایە ئەوەندەم لە زمانی خۆم بکردبایەوە ئەتوش ئەلعانە چنی هەموو شتی من لێرکوانە بگۆرەوە نەدەکرد ئەوها بەینی مەشن نەدەکرد هەی مخەنەتی پیس ئەتو برادەری یان دوژمنی هەستە بڕۆ دەرێ هەستە دەی هەستە دەی هەستە دەی. دەچمە بەزەنگۆ هێلکەتانێ هەموو ئەوجا وەرە وەرە سەعۆ. وەڵا لە بە بابم و لە بە بام و مام نەبێ ئەهەم قەلبت دەشکێ. ئەوجا سەعۆ سەعۆ ئەتۆ دەچوویە مەکتەبێ ئەو برادەرە دەگۆ چوویتە کەلایەنێ. هەی نەعلەت لەو کەسەی دا ئەوی بەینی دوو کەسان دەکا. بەشکم دوو کەلیمە قسەی لێ بکەم هەتا بکە خەج کچێ وەرە وەرە. ئێوارە باش بابە. تەڕەماش باش ئێوارەی چ ئەو وەختی ئێوارەیە. باش. ئەوە چما منیشت فرۆشتە ئەگە تو. وەڵا جوان. عەجلت بۆ نایەنم دانیشە. چما فیت نەشی ئەمگۆ یەکجارە. بەخۆی سندەقی عەلی بەخۆی سندەقی چووە. کاکە دەی. ئەخەم هەر بەڕاستی بێرە تێک زۆر جوانە زۆر جوانە لێ یەکەنی نماش دەی کاکە. جاری یەکەم لێت عەرەساس زەینم لەسەر تو نییە جارێکم ئەوجە لە خۆم مەرەکەم. جارەک هێواش جارەک عیب. ئێ باشە دەی کاک دەی کاک. ئێ دە وام لێ مەکە بەڕە بنێمە سەر بەردی بەڕە بنێمە سەر بەردی. بەڕەی چی و بەردی چی و چ دەڵێ تو بابە؟ ئێ. ئەوە ئەوە چیە شەیتانی ڕەجم دەکەن ئەوە چیە ئەو بەردانە دەهاوێ؟ کورە بابە گیان چۆنی بابە؟ ئای دیمانەت بەخێر تەیری موبارەک. چاوت دەبمە وەی چەند نەرمە نەرم. چ نەرمە؟ ئەخە ئەمنە جێشکەوەیان پێ گۆتیمە. باشە پان کردنەوە یەکجارەوە.